کۆمەڵێک کردار هەن، کۆمەڵێ هۆکار هەن باسی دەکەین ان شاء اللە دەبنە مایەی لاوازبوونی برایەتی و بچڕاندنی برایەتی و بڵاوبوونەوەی دژایەتی و قەتعی سلە و خۆشەویستی لە نێوان موسڵمانان. بۆیە باسی دەکەین بۆی بزانین چی و چین، کامە و کامەن، لێی بەدوور بین. یەکەم، حەسوودی بردن بە یەکتر. تەمەنا بکەی موسڵمانێک ئەو نیعمەتەی هەیەتی و لە دەستی بڕوات تووشی کێشە بێت. حەسوودی بردن دەردێکی زۆر کوشندەیە. ئایەتی قورئان لەسەرێتی خوا خوای تعالی ذەمی کردووە. چەندەها فەرموودەی پێغەمبەری خوا لەسەرێتی صلی اللە علیه وسلم. دووهەم، داگیرکردنی مافی یەکتر. یەکتر مەنعکردن لە مستحقات. سێیەم، فەشەلهێنان و هەرەسهێنان بە کڕین و فرۆشتن و کاسبی براکەت. لە کاسبی و کڕین فرۆشتنەکەی فەشەلی پێ بێنی، هەرەسی پێ بێنیت. ئەمە هەمووی سەبەبن ڕق بڵاو بێتەوە، قین بڵاو بێتەوە. چوارەم، فەشەلهێنان و هەرەسهێنان بە پرۆسەی زەواجی برایەکی موسڵمانت. ئەیەوێت زەواج بکە لەگەڵ موسڵان، ئافرەتێکی موسڵمانە، تۆ هەرەسی پێ بێنی، هەڵیوەشێنیتەوە. دەموەردان لە ئیشی موسڵمان، تەداخول ئیشی بکەیت کە ئیش تۆ نییە و پرست پێ نەکراوە، ڕاوێژ نەکراوی بۆ تەداخول ئیشەکەی ئەکەیت. ئەبی هوڕەیرە فەرمووی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی، لا تحاسدوا، حەسوودی بە یەکتر مەبەن، تەمەنا مەکەن ئەو برا موسڵمانەت ئەو نیعمەتە هەیەتی لە دەستی بڕوات، تووشی کێشە بێت و ژیانی ناخۆش بێ، ئەو سفەتەتان بەتەنێ بێ، موسڵمانی پاک دڵی پاکە حەسوودی تێ نییە. ولا تناجشوا، سعر لەسەر یەک زیاد مەکەن لە کاتی معامەلەدا بە تایبەتی لە مەزادی عەلەنی سعر زیاد مەکە گە مەبەستت کڕین نەبێت مەبەستت کڕین نەبێ و بۆی سعرەکەی زیاد کردی ئیغرائیکەی شتی وا نەکەیت برایەکی موسڵمان معامەلە ئیشە دەکا مەڕۆ سەر ئیشەکەی سعر لەسەری زیاد بکەیت شتی وا نەکەیت ئەو پیاوە پێی توڕە ئەبێ لەوانەیە خۆی ئیتفاقکان ڕێکەون تۆ سعری لەسەر زیاد دەکەی قین پەیا ئەبێ ئەو ئەسبابانەی کە دەبنە مایەی ڕق بڵاوبوونەوە مەیکە ولا تدابروا ولا تباغضوا ولا تدابروا ڕقتان لە یەکتر نەبێت ئەوەی کە موجبی ڕقە ئەگەر تێی نییە با ڕق لێ نەبێت چی وام لێ دەکە من ڕقم لە مسلمان بێ ئەوانەی کە باسمان کرد ڕابردوو ئەوانەی کەوا دروستە ڕق لە مسلمان بێ بەهۆی ئەو کردەوەیە ئەگەر تێی نییە وازی لێ بێنە ولا تدابروا پشتی لێ مەکە ئەی بینی پشتی لێ بکەی ولا يبع بعضكم على بيع بعض لەسەر یەکتر کڕین و فرۆشتن مەکەن موسڵمانێ خەریکە کاڵایە بکڕێ تۆ ئەچی فڵان کەس وەرە ئەوی من جوانترە بیکڕە ئەو شتە نەکەیت ئەو خۆیان معامەلە ئەکەن وا خەریکە ڕێکەون تۆ نەچی تەداخول بەینیان بکەی معامەلە تر بکەیت و ماڵی تر پیشان بدەیت شتی وا نەکەیت وكونوا عباد الله إخوانا عەبدی خوا بن برای یەکتر بن ئەمە داواکاری پێغەمبەرمانە صلی الله علیه وسلم المسلم اخو المسلم سئم فەرموودانەکە والله کە دەیخوێنیتەوە دڵت ئیسراحەت دەکا مطمئن دەبێت سەرکردەی مسلمانانیش دەکەی دڵت قەسوە دەیگرێت بەڵام هەر ئەوە دەزانین ئەمە حەقەکەی و ئەوەی کە مسلمانی چەوتێکە چەوتە المسلم أخو المسلم مسلمان برای مسلمانە لا يظلمه مسلمان ظلم لە مسلمان ناکا تەعەدای لێ ناکا و زوڵمی لێ ناکات، ولا یخذله، خەجاڵەتی ناکا، واتە لە شوێنێک پێویستی ئەوە بێ دیفاعی لێ بکەی دیفاعی لێ دەکا، پشتی لێ ناکا و تەسلیم دوژمنی ناکات. لە هەر مەقامێ برایە موسڵمانت پێویستی بەوە بوو دیفاعی لێ بکەی ئەبێ بیکەیت، ئەگەر بێدەنگ بوویت و حەزت کرد خەڵک باسی کا و بەجێ دێش بۆی خەڵک زوڵمی لێ بکا تۆ متخاذلیت. ولا یحقره، بە چاوی کەم تەماشای موسڵمان مەکە، بە بێ حورمەتی تەماشای مەکە، لەوانەیە تۆ بە بێ حورمەتی تەماشای کەی لای خوا زۆر لە تۆ بەڕێزتر بێت. ئەم فەرموودەیەش ئیمام بوخاری دەگێڕێتەوە. و پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم لا يبيع حاضر لباد باد بەدەویە و حاضر خەڵکی شارە عادەتەن خەڵکی شارەکان خەڵکی دیهاتەکان لە مەوسمی کڕین و فرۆشتن ماڵ دێنن بۆ بازاڕ جەڵەب و حەیوانات دێنن گەنم و دانەوێڵە دێنن مێوەهات دێنن پێغەمبەر فەرمی صلی اللە علیه وسلم وازێ نەبێن با بخۆیان بێنە ناو بازاڕ سەر بازاڕ بزان بکڕن و فرۆشتن بکەن خەڵکی شارەکان نەبنە دەڵاڵی خەڵکی دێ بڵێ مەیفرۆش بیدە من هەمووی بفرۆشم وای لێ نەکەی حەقت لەسەر خەڵک نەبێت ئەگەر تۆ وا بکەی ئیتر خەڵک ئیسفادە ناکە لە دەستیان خەڵکی حەضەر با نەبنە دەلال و رێپیشاندەری خەڵکی بەدوو بۆ خۆیان کڕین و فرۆشتن بکەن جاری وا لە دەشتەوە دێ پێشێ گرێ ڕاوەستە چیت پێ ماڵ بیدە من خۆم بۆ دەفرۆشم تۆ سعر بازاڕ نازانی واکەم واکەم وای لەکەی بۆ خۆت هەموو بازاڕ ئیحتیکارەکەیت خەڵکی بازاڕەکە کەسیان نامێنێ شت بکڕن ئێ هەر تۆ بەشەری هەر تۆ کاسبی هەر تۆ ماڵ و منداڵت هەیە بۆ لە خەڵکەکەیت نەچی شتی وا بکەیت لە خەڵک گەڕێ با بێن ناو بازاڕ مەیدان ناو عەلافەکان ناو میوە فرۆش عەلوەکە بۆ خۆیان بفرۆشن تۆ مەبە دەلالیان شتی وا نەکەین چونکی ئەگە بینیمان لە بازاڕ سێ و چوار کەس واکەن باقی خەڵکەکە دڵیان ڕەق ئەبێ هەر فڵان کەس هەر فڵان کەس یانی برایەتی ئەبچڕێت. ئەو کردەوەیەی ئەو سەبەبەی برایەتی ببچڕێ ڕق بڵاو کاتەوە ڕسولی خوا لێت نەیکەیت مەیکە با برا ڕق لێت نەبێ. لا يبيع حاضر لباد ولا تناجشوا سعری سەر یەکتر زیاد مەکەن ولا يزيدن على بيع أخيه برایەکت شتێک دەکڕێت سعر لەسەری زیاد مەکە وەڵا من ئەیکڕم بە زیاتر بیدە من شتی وا نەکەی ئەو خەریکە ئیتفاق کەن عەقد دەکەن ڕێکەون. ولا يخطبن على خطبته ئەگەر برایەکی موسڵمانت داخوازی ئافرەتێکی کرد ئازانی داخوازی کرد و ماڵەکە پرسیاری کرد هێشتا جوابێ نەداوەتەوە تۆ نەودێت سەری وەڵا من هاتم بۆ داخوازی کچەکەتان بۆ ڕۆشتیت خۆ چاک چاک دەزانی فڵان کەس داخوازی کردووە و بە تەمان جوابی دەنەوە ئایا نە تۆ بۆ ڕۆشتیت ڕسولی خوا حەرامە بڕۆیت برایە موسڵمانە داخوازی ئافرەتی بکە تۆ بە دوای خۆتی پیاکەی نابێ بڕۆیت هەتا ئیزنی ئەدەن یان ئەم ئیزن دەدات. ولا تسأل المرأة طلاق أختها لتستكفئ إناءها هیچ خوشکێکی موسڵمان هیچ موسڵمانێک داوا نەکە لە پیاوێک بلێ ژنەکە تەلاق دە من شوت پێکەم لەوانەیە پیاوێت بێ ژنی دووەم بێنێت ئەم ئافرەتە لێ من شوت پێ ناکەم هەتا خێزان تەلاق نەدەی ئەو تەلاق دە من شوت پێکەم ئەڵێ هیچ ئافرەتی وا نەکات بچی قاپەکەی بڕژێنیت و مەنجەڵەکەی بەتاڵ کەیتەوە ئەوە کینایەتە لەسەر ئەوەی ژیان لە خوشکی موسڵمانان تێک نەدەی ئەی خوشکی موسڵمان ژیان لە خوشکی موسڵمانان تێک نەدەی بەتەمانی شووی پێ بکەیت سەر بە هەوە شوو بکەیت شووی پێ مەکە بڵێ شوو ناکەم ئەگەر ڕازیت ڕازی بە نەڵێ ئەو تەڵاق دە ئەنجە من شووت پێ بکەم ئەوە حەرامە ژیانت ئیسراحەت نابێ خوا عقوبەت ئەدات وفرمي پێغەمبەری خوا صلى الله عليه وسلم ولا تنكح المرأة على عمتها ولا على خالتها ئەگەر ئافرەتێک مارە کرا نەچی برازاکەی یان خوشکەزاکەی بێنی واتە ژنێکت هێنا نابێ خوشکی باوکی لەگەڵی بێنی یا میمکی بێنی خوشکی دایکی بە یەکەوە کە نابن چونکی ئەو هەوباریە ئەبێتە تاڵی حەرامە چونکی خزمی یەک و نزیکن بە یەکەوە ناگونجێن ژیان تاڵە بێت ئەفەرمێ پێشن ولا تسأل المرأة طلاق أختها لتكتفئ صحفتها ولتنكح فإنما لها ما كتب الله لها هیچ مسلمانێک هیچ خوشکێکی مسلمان هیچ ئافرەتێک داوا نەکە لە پیاوێ بڵێ وەختێ شوت پێ دەکەم ئەگەر ژنەکە تەلاق دەی هەتا ئەو لەلات بێ من شوت پێ ناکەم نەڵێ وا بکەیت ئەو غەڵەتە نەکەیت قاپی لار کەیتەوە مەنجەڵی بەتاڵ کەیت و ژیانی لێ تیاڵ دەی ئەوە قسمەتی ئەو بخوا بەویدا تۆش داوا بکە خوای تعالی بتداتێ ئەگەر ئامادەی شوی پێ بکەیت سەر بە هەوە و خێزانتری هەیە ڕازی بە و خوا مبارەکی کە لێت ژیانتان خۆشە بی ان شاء الله بە عەدالەتی ئەگەر ڕازی نیت ئیبتداء ڕازی مەبە ئەگەر ڕازی ئەبی داوا نەکەی خێزانی تەلاق دە ئەو غەڵەتە نەکەیت بۆ بۆی خوشکایەتیان نەبچڕێت عێراقە نەبچڕێ موسڵمانان لە یەک زویر نەبن. خاڵی پێنجەم کە دەبێتە مایەی ناخۆشی و بچڕاندنی برایەتی هەجرکردنی موسڵمانە، قسە بڕینە لەگەڵ موسڵمان، سەلامی لێ نەکەی، سەردانی نەکەیت. ئەبی ئەیوبی ئەنصاری فەرمیێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی لا يحل لرجل أن يهجر أخاه فوق ثلاث ليال حەڵاڵ نییە بۆ هیچ پیاوێک واتە هەر ئافرەتێکش فەرقی نییە حەڵاڵ نییە بۆ هیچ موسڵمانێک برای موسڵمانی هەجر کا قسەی لەگەڵ نەکا لە سێ شەو زیاتر هەتا سێ شەو مەجال هەیە ئەوش لەوانەیە کێشێکتان بووبێت هەتا سێ ڕۆژ دڵت توڕەیەکی تی هەیە لە دوای سێ ڕۆژ دەبێت دڵ خۆت پاکەوە کەیت ئەبێ ڕاشتەوە بیت ئەگەر کێشەش ڕووی نەدابی ئاوا لە خۆت بکەی قوڕ بەسەرت بێت جا فەرمووی، یلتقیان فیعرض هذا ویعرض هذا، ئەگەن بە یەک ئەم لا ئەکاتەوە ئەوش لا ئەکات یەعنی من بینم منش ناتبینم سەلام لێک ناکەن و پشت لێک دەکەن وخیرهما الذی یبدأ بالسلام باشترین کەس لەو دوانە ئەوانن کە بڵێ السلام علیکم زوو دەست خۆی پێش بکات خەڵکی وایە منداڵە لە تۆ منداڵترە پیاوێکی بەڕیش سپی پیاوێکی بەتەمەن لەوان علاقەیەکی مچڕا بێ ئەوە نە غروری هەیە و لە خۆباییە لا ئەکاتە لاوە بێ ئەو پیاوە سەلام لە من کات ئێ بابە ئەو بەقەد تەمەن باوکتی هەیە شەرم ناکەی شورەی ناکەی ئەو سەلام لە تۆ بکا ئەی لە ئیسلام ناڵێ ئەبێ بچوک سەر سەلام لە گەورە بکا ئەم ئامادەیە بەقەد کوڕێ ئەچێت ئەڵێ وەڵا نابێ ئەو سەلام لە من بکا ئەگەر ئادابی ئیسلام تەوێ ئەبێ تۆ سەلام بکەیت بۆیە رسول خوا فەرمێ وخيرهم الذي يبدأ بالسلام چاکترینن ئەوانە کەوا دەستکەن بە سەلام ئەی ئەگەر ئەی رسولی خوا لە سێ ڕۆژ تێبڕی سەلامی نەکرد إن مات دخل النار ئەگەر بمری ئەچیتە جەهەنمەوە قوڕ بەسەرت کەی ئەمری تۆ ئەزانی کەی ئەمریت ئەگەر مایەک لەگە برای قسە ناکەی ساڵێک قسە ناکەی دوو ساڵە قسە ناکەی چی جوابی لای خوای گەورە هەیە لە حەدیث هاتووە فەرمێ هەموو دووشەم و پێنجشەوەی کردەوەی مسلمانان بەرزەوەی بۆ ئاسمان کردەوە چاکەکانیان خوای گەورە فەرمی لەو دوو کەسە بگەڕێن کردیان بەرز مەکەنەوە هەتاکو ئاشتە بنەوە هەتا ئاشتە من کردیان بەرز ناکەمەوە هەردووکیان مەحرومن بۆ موخالەفەی حەدیثی پێغەمبەری خۆیان کردووە صلی اللە علیه وسلم. خاڵی شەشەم و کۆتایی یەکێ لەو.